بەڕاستی بەو کارە ساتە دڵتەزێنەی شاری مۆسڵ زۆر دڵگران بووین. ئیشاڵا کارەساتی ترەوە ڕوونادااتەوە. ئیترەوە حکومت لێی بەرپرسیارە لە هەموو ڕوێکەوە ژیانێکی وا گوزارانێکی وای بۆ خەڵک نە ڕەخساندووە کە خەڵک تێدا ئاسوودە بژی و بربەست نەبێت لەوەیەوە ژیانەکەی خۆش بێ. پرسە و سەرخۆشی خۆم ئاڕاستی گەلی عێراق و گەلی کورد و ئەو گەلەی لە مۆسڵدا بەڕاستی کارەساتێکی دڵتەزێن بوو. پرسە و سەرخۆشی خۆم ئاراسیانەکەم. هیوادانم شتیوار ڕوونەداتەوە. من وەک هەستی مرۆڤایەتی زۆر دڵنەگەران و پێم ناخۆش بوو. زۆر زۆر شتێکی ناڕەحەت بوو. بەڕاستی کارەسازێکی گەورە بوو. من زۆر زۆرمان پێ ناخۆشە. ڕووداوێکی نەخوازراو بوو، خاسەن لە کاتی نەورۆزا و خەڵکە چوو بۆ گەشت و سەیران. زۆرمان پێ ناخۆش بوو. بە تایبەتیش ئەو کەسەی کە 15 کەسی ڕزگار کرد خۆی بوو بە قوربانی. ئەوە زۆر زۆر ناخەژێن بوو. لە سەراسی عێراق پێویستە یعنی لێ پێسینە و لەو کەسانە بکرێت کە ئەوەندە کەمتەرخە من لەم نازانم بە لە مشتانە کە ئەو خەڵخەی پێدەپەڕێنەوە لە پێناو هەندێ مشتێ پارە بخواان دەستیانکەوە بەڵام خەڵک لە ناوبەرن. پێویستە ئەوانە لێ پێچینەوەوان لەگەڵ بکرێت. پێویستە ئەوانە ینی هەموو کاربەدەستان سەرپەرشتی ئەو شوێنانە بکەن بۆەوەی کە ئەو بە لە مشتانەکە ئیشی پێەکەن مەرجی توند و تۆڵی سەلامەتیان تیا بێت.